بەڕێزە نێساش دەچینە لای پێیامنێرمان دەنامین لە شاری سلێمانی سەبارەت بە خۆپیشاندانی ئیمام حوسێن لە شاری سلێمانی داناسڵاو لێبێوم کاتت باش زانیاریمان بەیتیە سەبارەت بە بەڕێوەچوونی خۆپیشاندانی ئیمام حوسێنی سلێمانی و بڕیار بوو ئەمڕۆ بەڕێپێوانی بچنە بەردەم ئەنجومەنی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان ئایا ڕێگەدرا بچنە بەردەم ئەو بارەگایە یاخودنا بەڵێ دانا بەڵێ ئەم کاتتان باش ئەم کاتەی بینەرانی کێنن باش دیارە لە کاتژمێرنەوە ئەمڕۆ مامۆستایان جارێکی دیکە لە بەردەم پەروەردەی ڕۆژئاوا درێژان بە بایکۆت و ناڕەزایەتیەکانیانداوە لە ماوەی ڕابردوودا سەردانی بارەگای لایەنە سیاسیەکانیان کرد هاتنە بەردەم بزوتنەوەی گۆڕان و یەکگرتووی ئیسلامی و یەکێتی نیشتیمانی کوردستان بەڵام ئەمڕۆ بڕیاریاندا مامۆستایان دوای ئەوەی کە لە هەولێر لە ئەنجومەنی وەزیران هیچ بەڵێنێکیان پێنەدا بۆ باشکردنی ڕەوشی ژیانیان بڕیاریاندا ئەمڕۆ یادداشتەکەیان بهێنە بەردەم ئەنجومەنی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان لە سلێمانی وەک دەبینین ئێستا لە دەبین چالاکە هێزەکانی چالاکە مەدەنەکان هێزەمنەکانی شاری سلێمانی ڕێگریان کردووە لە مامۆستایان ئەنجومەنی مامۆستایانی ناڕازی لە شاری سلێمانی بۆ ئەوەی بچنە بەردەم ئەنجومەنی سەرکردایەتی پارتی و لەوێ یادداشتەکەی خۆیان بخوێنەوە ئەم شوێنەی کە ئێستا ئێمە لێ سەر ئەو پردەیە کە دەکەوێتە پشت بینای ئەنجومەنی پارێزگای سلێمانییەوە ئەگەر هاوکارم هێمن وێنەکانتان بۆ بگوێزێتەوە دەبینی لە ئێستادا ژمارەیەکی زۆر لە هێزەکانی چالاکە مەدەنیەکان لێرەن و مامۆستایان ڕێگریان لێکرێت لەوەی کە هاوشێوەی خۆپیشاندانەکانی پێشوویان بچنە بەردەم کە ئەچوونە بەردەم بارەگای مەکتەبی سیاسی حیزب و لایەنەکان لە ئێستادا بچنە بەردەم ئەنجومەنی سەرکردایەتی پارتیدە سلێمانی و بۆ ئەوەی یادداشتی ناڕەزایەتی مامۆستایان و ناڕەزایەتی خەڵک و دەستەی داکۆکی کردن لە مامۆستایانی زانکۆ و پەیمانگاکان بگەینە ئەنجومەنی سەرکردایەتی پارتی بۆ ئەوەی داواکارەکانیان جێبەجێ بکرێت و ئەوان ئاماژە بۆ کە درێژادن بە بایکۆت و خۆپیشاندان درێژادن بە ناڕەزایەتیەکانیان تا ئەو کاتەی کە گوێیان لێدەگیرێت و مامۆستایانی ناڕازی دوێنێ لە ماوەی یەک دوو ڕۆژی ڕابردوودا چوونە هەولێر و لەگەڵ ئەنجومەنی وەزیراندا کۆبوونەوە ئەوان بەشداری لە کۆبوونەوە کە ئەنجومەنی وەزیرانیان کرد بەڵام دوێنێ لە کۆنگرێکی ڕۆژنامەوانییان ڕایان گەیان کە هیچ یەکێک لە داواکاریەکانیان لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە جێبەجێ نەکراوە پیان وتون ئێمە ناتوانین ئەو داواکارێنەی ئێوە هەتانە ئێمە بۆتان دەستەبەر بکەین و بۆتان جێبەجێ بکەین بۆی ئەوانش درێژە بە خۆپیشاندان و ناڕەزایەتیەکان دەدەن و هەر جارێ دەچنە بەردەم بینای یەکێک لەلایەنە سیاسیەکان بۆ ئەوی داواکارەکانیان بگەین و بە شێوازی دیکە فشارە مەدەنیەکانیان زیاتر بکەن تا ئەو کاتەی داواکارەکانیان جێبەجێ دەکرێت بەڵێ دانا هێزە ئەمنیەکان بیانو یاخود هۆکاری ڕێگریکردن لە مامۆستایان بۆ چوونە بەردەم بارەگای ئەنجومەنی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان چییە یانی هۆکاری ڕێگریەکەیان چییە ئەو هێزانە هیچ ڕوونکردنەوەیەکیان داوە بەڵێ دیارە دانا جولیا دەگمانیە سواز بۆ دانامین پێیامنێرمان لە شاری سلێمانییەوە لەگەڵمان بوو